کە ئەمەش بۆ خۆی عیلمێکی قورسە بەڕاستی عیلمێکی قورسە. دین بەشێکە لە هۆکاری مێشک بەکارهێنان. ئەی تخوا ئەی تخوا جێگەی خەفەت نییە شەڕێکی گەورەی ژن و مێردێک لەم شارە ئەڵێ دکتۆر بۆ هەر شوێنێ بچین ئافرەتی جوان ببینە بە سەعات سەیرێکا جوانی خۆشی نازداری خۆی لە تەنیشتیەوەتی ئەوە بەکارنەهێنانی دینە عەقڵە کە کۆنتڕۆڵی خۆت بکە، کۆنتڕۆڵی ئەقڵی خۆت بکە، کۆنتڕۆڵی چاوی خۆت بکە، یان کۆنتڕۆڵی دکتۆر مێشکی خۆت بکە. زۆر جار مەسەلەن پیاو ئەو خۆ ئەو قسە خۆشیەی کە لەگەر خەلکیکە باسی دەکات وەڵا لەگەر ڕووی نییە. ژنیکە باسی وەڵا دەکاتن لەگەر ژنەکەی بکا بەخوا لەسەر سەری خۆی دادەنێ. وەڵا ئەوە بۆ بۆ خۆشی و ئەیگێڕمەوە ئەڵێ کاک تۆ کە تەلەفۆن هەڵەگرێ بۆ مەعمیلەکانی زۆر ئەمەنە بە ڕاستە زمانێکی شیرین ئەوەندە گیان نەرم نەرم نییە بەقوربان. ئەڵێی من ئەشێلێت قوربانت بم بە ساقەت بم من لە خزمەتام ڕاستە. حەزەکەی قەیچەکە کەی دوکانەکەت بۆ بکەمەوە فڵانە قەیچێکە تاقی کەرەوە بە دڵت نەبوو بیهێنەرەوە ئەڵێ منیش تەلەفۆنی بکەم ئەڵێ ها چیتەوێ ڕاستە. دایخەرەوە بۆیە من لەگەڵتام ئەمە لە واقعێکە خۆشت نییە منیش ئەم قسە زلانە ئەکەم ئیستا 100% هەموومان باشین مانای هەموومان پێویستمان بەوەیە کە ئەقڵ بە بۆیە ئەگەر بەڵێ. جوابی پرسیارەکەتم چۆن بتوانین بەشێکی بریتیە لە دین یانی بەڕاستی دین بۆ کۆنترۆڵکردنی ئەقڵ بەکارهاتوو بەڵێ. من پارەشم هەیە و لە دایک و باوکیش ناترسم و داماوە ژنیشم هیچی پێ ناکرێ ئەتوانم ئەم دەقەی بڕۆم مەشروب بخۆم و باخێکشم هەیە کەسیش پێی نازانێ بڕۆم کلیلی دەرگاکە دادەبوو دوو لە ڕوو جەنابت هەرچی بکەم و بیکە و بەزم و ڕەزم ڕاستە. بەس ئەی عەقڵ ئەی بەکارهێنانی عەقڵ و بەشێکشی پەیوەندی بە بەوەی کە من چۆن بتوانم کەم تا زۆر لە کەیسێکا بووم لە بەڵێ. کەیسێکا بووم پیاوەکە ئەخواتەوە لە کەیسێکەوە پیاوەکە ئەخواتەوە جا تەلەفۆنێک بوو کردوێ سەوت خارجی پیاوەکەش گوێی لێ بوو ئەی کاک تۆ تخوا ئەمە کەی وەزع منی تیام هەندێ شەو ئەچێتە سەرەوە ئەڵێ ژنەکە دەرگاکە داخە حەز ناکەم مناڵەکان بەم جۆرە بمبینن هەتا بەرمەدا دەرگاکە مەکەرەوە با کلەکەت لابێ تخوا ئەمە ژیانە نە باوکاتی ئەوها تخوا ئەمە دەکرێ ژیانە کچی عازەبە 17 ساڵە ئەوی چوار ڕۆژی تر کە کچەکەم یان کوڕەکە بیرە بخوا من چی پێ بڵم هەر هیچ نەبێت جواب مەداتەوە ئەڵێ بە باوکم ناوێری بە منە وێری وەڵام مەدات وتم وەڵا ڕاستەکەی ئەوە کەی وەڵام ئەوش لە گوێی لێ بوو کردوێ سەوتی خارجی بۆیە مەبەستم لەوەیە کە جاری وایە دین ئەوە خاڵی گرنگە خاڵی دووەم ئەزموون بەڕاستی عەقڵ بەهێزەکە بەڵێ. قەت بیرم ناچێت هەندێ سەردانی من بۆ دارفۆر ڕەنگە بەقەد دکتۆرا شتی فێر کردبێتم لە ژیانم. دارفۆر من زۆر چوومە بۆ دارفۆر ڕەنگە ئەتوانم ئەگەر موبالەغە نەبێت ئەتوانم بڵێم تاقە کوردم کە زۆرترین ژمارە چووم بۆ دارفۆر یانی هەنێ جار لەگەڵ خێزانمان چێژمان وەربگرین نەک چێژ وەرگرین لە فەقیری و هەژاری خەڵک بەس ژیانی تر ببینە ژیانی ژێر قامیش ببینە ژیانی کولەمەرگی ببینە زۆر گێڕامەتەوە بێتام بوو بەس بۆ جەنابیشتانی گێڕمەوە ئیشەڵا بەتامەوە بیگێڕمەوە جارێکیان لەوێ بووم جەژنی قوربان بوو ئەزیزێک هەر لەو ئەزیزانی ئێوەی هەولێری ماشاءاللە ئەهلی خێر و وەڵا پێم وایە لەگەڵ لە ڕێی مامۆستا شێرزاد عەبدولوەهابیشەوە پێی ناسان وتی کاک دکتۆر ئەم پیاوە بەڕێزە وتوێتی وابزانم کاک دکتۆر برادەر جەنابتە لە دارفۆرە ئەمەوێ قوربانیەک بکەم ئەوتم قەیچێک تەلەفۆنی کرد قوربانیەکەمان بۆ کرد تەرتیبات تەسەورەکەی چیمان بینی ڕۆژی دوایەوە چوینەوە بۆ گەڕەکە لەگەڵ خێزانما بینیمان پەنجە پەنجە گۆشتەکەیان بە تەنافە هەڵواسیوە کوڕێکم لەگەڵا بوو وتی دکتۆر بوا زانی بە کیلۆیی کەنە مەنجەڵەوە وشکێ کەنەوە دوایی هەر دووپل دووپل ئەکەنە ناو شلەیەک عەلاساس وەک گۆشتاو بە مانگێک ئەیخۆن بە دوو مانگ ئەیخۆن مەبەستم لە چی بوو ئەم ئەزموونە ئێستا قەدری ئەوە ئەڵێم ژنەکە لەفەیەکی تر با مەکە بابزانین ئەمە ئەخۆین بەڵێ بالضبط با پارەشمان خەسار هەیە نەبیتن. ئەڵێم ئەڵێم پێزایەکی بچووک بان کە خۆت لە ڕەزیلیم نییە ئەگەر هە خواردمان دانێکی تریش بچووک بان ئەکەین. کە بەڕاستی دکتۆر ئێستا ئەگەر تەمەشا بکەی بای پێنج شەش کەس لەسەر سفرە دەڕژێتن و فڕێ لە بۆفێ دەدرێ. مەفتوحەیەک بووین لەگەڵ خێزانما بەڵێ. خوا شاهیدە چەنێ چێژمان وەرگرت لەو بۆفە مەفتوحە دوو ئەوەنە خەفەتمان خوارد لە پاشماوەی ئەو سەر سفرەیە. ڕاستە. یانی کەباب و فڵان و ئا ئەوە بە قاپ بیهێنی وەس جا ئێمە نەگبەتین کەم درەنگ بەخۆ پەلە بۆفێ ناکەین مەفتوح واش فێر لۆوەیە بووینە. مەسەلەن ئەمن چەندی دەخۆم ئەوەندەی بینم دانێم بەس نا نا خەڵکەکە موستەحیلە عەکسە وا تەسەور ئەکات پارەی دەبێ بەلاشی هەمووی داوتێتی بینێ. یانی بیستمەتەوە لە خەڵکی وتێتی برا بەشی بیستەکە بخۆن بەشی بیستەکە بەشی بێنن یانی تۆ بیستەکە. لەو بێویژدانە کابرا بۆیە بۆفێ مەفتوحەی داناوە بایی دوانزە بخۆی بایی هەشت قازانج کە جا تۆ بایی 20 خەسارکەی مانای هیچی تیا نیە وەڵا ڕاستە. من نەمبینی بەس خێزانم وتی لایڤێکم بینی لە یەکێ لە شوێنەکان ڕەنگە دوای بینەر بزانێ چی ئەڵێم وتبی ڕەحمەتی خواتان لێ بێت وەڵا سندان لە من بدا بیخۆن بەس تو خوا لەسەر ئینەکە ئاوا نیوەی مەخۆن و مەجبورن فڕێی بدەن ئەمە کەی نیزامی بۆفێ مەفتوحەیە کەی ئێمە ڕاستە فێر دەبین جا من بەستم ڕاستە لەوەیە کە وەخ بەشێکی تر ئەزموونە بەشێکی خوێندنەوە خاتوونی بەڕێز مێشک بەڵێ بەهێز دەکا خوێندنەوە خوێندنەوە دەربارەی ژیار دەربارەی ژن و مێرد دەربارەی بەرنامە جەنابت تۆ ئەگەر بتەوێت عەقڵی ڕاگەیاندنت بە قوت بێ بەڵێ. بڕۆ ژیانی بۆ نمونە مەسەلەن ئۆپرا بخوێنەرەوە. بڕۆ ژیانی بۆ نمونە مەسەن کێ بین قنە بخوێنەرەوە ئەوەی لە جەزیرەیە بڕۆ ژیانی نازانم کێ بخوێنەرەوە بڕۆ ژیانی کێ دەرویش بخوێنەرەوە بڕۆ ژیانی بۆ نمسەن کابرای ئی بۆ لوبنانی بخوێنەرەوە چی کردو چی نەکردو چۆن بوو چۆن نەبوو سەیری بەرنامەکانیان بکە سەیری تەرتیبات کە کەواتە تو ئەزمون وەرەگری ئەقڵ وەردەگری بیرۆکەی ئەم بەرنامە تەواو نەبوو بیرۆکەی بەرنامەیەکی ترت حازرە بە پاکێجێک ئیدیتە کەناڵی دیمەن و ئەبێ مەمنونیش بن بە عەقدێک لەگەڵ تا بێ و ئیسفادەی لێ بکە و و منیش ئەتوانم ئیسفادەت پێ بگەیەنم کەواتە مەبەستم لە چییە کاتێک کە خوێندنەوە دەکەی کاتێک کە ئەزموون ڕاستە. دەکەی بەڕاستی ئەقڵت باش و چاک و مەزبووت دەبێت بەداخەوە دەڵێم ئەمەیان بەداخەوە دەڵێم هەندێ جار فەشەل دۆڕان تەڵاق سجن ئەقڵ دەهێنێتە کار کە ئومێد دەکەم نەگەینە ئەوە.